چیروکێک هەیە لەسەر خەرند نازانم باسی پانزە کچو ئەو شتانەیەکەن ئەو مەسەلە چی ئەگەر معلوماتەیە بێ لەسەری ئەو لەسەردەمی ئەو کاتێک کە ڕووسەکان ڕواندوز داگیر دەکەن دوای پێش ئەوی کە ڕواندوز داگیر بکرێتن توچی مقاومێکی زۆر دەبن خەڵکێکی زۆر لێرە مقاومەیە کاتن ئاخر جار تەنها هەندێک کچ ماینەوە ئافرەت ماینەوە ئەوش کەسێک لە ناوی بەشی زۆریان ئەوەی کوژرا ئەوەی دیکە توانی ڕابکە ڕابکە دەگەنا لەگەڵ ڕووسەکانش لەگەڵ ڕووسەکان بەرێ فاتمە عروس کە ئافرەتێکی زۆر ئازا بووە خەڵکی ئێرە بوو خەڵکی ڕواندزە بەرێ ئەو فاتمە عروس بۆیش پێرم عروس پێمای شکلێکی ئەوروپیانی هەبوو وەک قیافەکی جوان و بالابەرز بووە فاتمە عروس دیارە سەرپەرشتی ئەو مەجموعە ئافرەتانە کاتن ئەو ژنانەکە کە مقاومیان کردە دوای ئەوەی کە ئەمەلیان نامینیتن بڕیارە دەن خۆت دەستەوە نەدەن ڕاب بچن بۆ چای هەندرێن و ئەو چای ئەو سەر خەرەن هەردەبژێرن بۆی سەر خەرەن هەرەبژێرن کە ئەگەر کەوتنە کەمین یان موعاسرەکران خۆ دەدەستنە هەر پاس دەکچ هەر پاس ئافرەتەکە دەستی یەکتر دەگرن و بێکە خوان دەخەنە ناو خەرەند و شەهید دەکرن بەرام خۆم دەدەستنان ئەمە دیارە ساڵی چەند ئەمە بووە؟ ئەو کاتێک کە ڕووسەکان ڕواندزیان داگیر کرد شەڕی جیهانی دووەم لە شەڕی جیهانی دووەم یاخوا لەش ساق بێ سوپاس بۆ مەعلومات و قسەکانە